قوتابیانی خۆشەویست، ئەم کاتتان باش. هاتین لاتان لە وانەی دووەم ڕاهێنانەکان، بەڵام ئەم جارەیان حەزمان کرد بە پێویستشمان زانی چەند پرسیارێک شیکارکەین لە ڕاهێنانەکان، بۆی کە ڤیدیۆکەمان زۆر درێژ نەبێتەوە. بۆیە لە هەر لەگەڵ وانەی دووەم، لەگەڵ نمونەکانی وانەی دووەم کە شەرحمان کرد، نەمتوانی ئەو ڕاهێنانەش لەگەڵ ئەوی دەمت بکەم، چونکە ڤیدیۆکە زۆر درێژ دەبوو. ئینشاڵڵا لەو وانەیەدا ئەو جارە باسی چ دەکەین؟ باسی حەلکردنی چەند پرسیارێکی ڕاهێنانەکانی وانەی دووەم لە بەشی پێنجەم دەکەین. پرسیاری یەکەم ئەو نەخشەی داوەتە ئێمە، باشە. پرسیاری یەکەم و دووەم دەڵێتی، پرسیاری یەکەم: ڕاکێشانی شەش یەکە بۆ لای چەپ. ئەها، سەیریکە، یەکسەر ئەلێرە دەڵێن چی؟ ڕاکێشانی شەش یەکە بۆ لای چەپ واتە چی؟ واتە سالب شەش. سالب شەش لەسەر چی؟ لەگەڵ باسی لای چەپ و لای ڕاست دەکا، واتە x. کەواتە لەگەڵ x ەکە دەنووسم چی؟ x ناقس بەخۆی x ناقس f ی x ناقس h مان هەبوو، وانە؟ باشە، لێرە سالب شەشە، واتە h ەکەمان لێرە سالب شەشە، کەواتە دەبێت f ی x کۆ ئەو شەشە. وە لە جیاتی هەر x ێکیش لەوانە، ئەوە یەک، ئەوە دوو، ئەوە سێ، ئەوە چوار، لە جیاتی هەمویان دەنووسم x کۆ شەش. یاڵە وەرە دانێ، دەڵێم چی؟ تەبان پرسیارەکە دەڵێ چی؟ دەڵێ ڕێسای نەخشەی g x ی پەیدا بوو. g x ی پەیدا بوو لە چی؟ لە ئەنجامی جێگۆڕکەی نەخشەی f x، ئەو f x ەکە بنووسە. کاتێک پرسیاری یەکەم بۆ شازە، پرسیاری دووەم بۆ شازەکە، تەبان هەردوو پرسیارەکە لەسەر ئەو نەخشەیە تەطبیق دەکەین. دەمانەوێت g x ی پەیدا بوو بدۆزینەوە. دەڵێن چی؟ دەڵێن g x یەکسانە بە f ی، وتمان چی؟ x کۆ شەش. ژمارەکە دەبێتە چی؟ دەبێتە لە جیاتی ئەو x ە دەنووسم چی؟ x کۆ شەش. یاڵە بنووسە x کۆ شەش. ئەی چیشم هەیە؟ بەخۆی سالب سێشمان هەیە. ئەلێرە دیسان لێرەش دەنووسم x کۆ شەش ئێ بچووکتر و یەکسان لە سفر. باشە، وەرە لێرش دانێوە، چوارەکە لە دەرێک کەوانە، لە ناو کەوانە کەوانەیەک دەکەمەوە، ئەوەی دەنووسم x کۆ شەش. ئێ لە جیاتی ئەو x ەش بنووسە x کۆ شەش گەورەتر لە سفر. یاڵە وەرە، ئەو جاران کەم کۆ ژمارەیەکە بوو، جارانی دەکەم، ئەگەنا دەڵێم ئەو g x ی پەیدا بووە. یاڵە لێرە کۆکردنەوە، کەمکردنەوە، موجەب شەشمان لەگە سالب سێ لێکیان دەرکە، دەکا x کۆ سێ. ئەوە دەکاسی ئەو شەشە بۆ ئەو بەری دەبێتە سالب، یعنی x ەکەمان دەبێتە چی؟ بچووکتر و یەکسان لە سالب شەش. ئاها، ئەوەیان ئەو چوارە جاران ناو کەوانەکە، چوار جاران x ئەوە چوار x، چوار جاران شەش ئەوە 24. بەچی؟ بە موجەب، ئەوە 24. ئێ ئەو شەشە بۆ ئەو بەر دەبێتە سالب، یان دەبێتە x گەورەتر لە چەند؟ گەورەتر لە سالب شەش. ئەوە دەبێتە چی؟ g x ی پەیدا بوو. ئەوە پرسیاری یەکەم. پرسیاری دووەم: چوونەوە یەکی چی؟ ئاسۆیی بە هاوکۆلکەی چەند؟ 1/4. ئاگدار بە قوتابی خۆشەویست، باسی چی دەکا؟ ئاسۆیی. لە ئاسۆی ژووتمان دەبێت چی بکەین؟ ژمارەکە هەڵی گێڕینەوە. کەواتە یەکسەر لێرە هاوکۆلکەمان چەندە؟ چوار. چوار جارانی x ەکەی دەکەم. باسی ئاسۆیش دەکا. ئێ کەواتە دەڵێم g x یەکسانە بە f ی چی؟ f ی چوار x. لە جیاتی هەر x ێک لەوانە چی دادەنێم؟ چوار x. مادام ئاسۆییە، لە جیاتی هەموو x ەکان دادێن. ئەی مامۆستا، ئەگەر چوونەوەیەکی ستونی بواە چیم دەکرد؟ لە جیاتی x انەش دام دەنا؟ نەخێر، ئاگدار بە، وتمان بەس لە ئاسۆیی. ئێ ئاسۆیی واتە چی؟ واتە x. کەواتە لە جیاتی هەموو x ەکان ئەوەی دادەنێم. بەڵام ئەگەر ئێستا باسی ستونی کرد بواە، باسی ستونی، ستونی واتە y. y یعنی چی؟ f x. یعنی ئێرە دەستکاری ناکەم، بەس ئێرە جارانی x کەم سێم دەکرد، لێرە جارانی چوار x م دەکرد، یعنی ئێرە وەکو خۆیم دەنووسیەوە. یعنی ئێستا لێرە دەنووسین چی؟ دەنووسین لە جیاتی هەر x ێک چوار x دانێت، دەبێتە چوار x کەم سێ. ئێ لێرە چوار x بچووکتر یەکسان لە سفر. ئێرە دەبێتە چوار، کەوانەیەک بکەوە، لە جیاتی x ەکە دەنووسین چوار x، ئەوە چوار x. ئێ لێرەش دیسان بنووسە چوار x گەورەتر لە سفر. باشە، ئێستا با چی بکەین؟ ئەو کورتکردنەوە نییە، ئێرە بەس جارە ناوکەوانی دەکەم. ئەی ئێرە دێم x ەکە بە تەنیا دێڵم و هەردوو لات کەواتە دابەشی چەند دەکەم؟ چوار. ئێرەش دابەشی چەندی دەکەم؟ چوار. ئێ دەیاڵە دەڵێم g x یەکسانە بە چی؟ یەکسانە چوار x کەم سێ، وەکو خۆی چوار x کەم سێ، هیچ کورتکردنەوەک نییە. هەردوو لا دابەشی چوار، لێرە بەس x دەمینێتەوە، بچووکتر و یەکسان سفر دابەشی چوار هەر سفر دەکات. ئێرە چوار جارانی چوار. 16 x. ئێرەش دیسان دابەشی چواری کە دەکا x گەورەتر لە سفر. کەواتە ئەوە دەبێتە چی؟ دەبێتە g x ی پەیدا بوو. ئەوە دەربارەی پرسیاری یەکەم و دووەم. ئەوجارە پرسیاری چوارەم. تەبان لە پرسیاری سێم و چوارەم بە پێویستم زانیم پرسیاری چوارەمیان شیکار کەم. دەڵێ چی؟ دەڵێ تەمان لێرە داوای ئەومان لێ دەکا یەکتربڕینی f x دیاری بکە و یەکتربڕینی g x یشم لە بۆ دیاری بکە. ئێ بابێن بابێن یەکتربڕینی ئەو f x ە بدۆزینەوە جارێک. کاتێ x یەکسان کەم بە سفر دەکا چی؟ باشە x یەکسان کەم بە سفر لێرە سفر دانێم کەواتە دەڵێم y یەکسانە بە شەش خاڵەکەمان دەبێتە چی؟ سفر و شەش ئەوە یەکتربڕینی چییە؟ ستونی ئا ئەو جارە وەرە y یەکسان کە بە سفر ئەگە y یەکسان کەین بە سفر لێرە سفر دانێین دەکا چی؟ دەکا سفر یەکسانە بە سالب x تواندوو کۆ شەش ئێ ئەوە بۆ ئەو بەر باشە ئەوە تەبان پرسیاری چوارەم زان پرسیاری چوارەم وەکو خۆیەتی f x ەکەمان ناقس x تواندوو کۆ 16 f x ناقس x تواندوو کۆ 16 ئەلێرە غەڵەتێکمان لێ کۆ 16 کەواتە y ەکەمان ئەلێرە چەندە دەچێ 16 ئاگدار بە ئەوە 16 ئێ کەواتە ئێرەشمان چیە 16 باشە ئاگادار بە پرسیارەکە بەو شێوازەیە باشە سالب x تواندوو کۆ 16 لێرە تەبعەن وتمان x بە سفر دانێین ئەو هەموو دەبێتە سفر کەواتە y ەکە دەکات چەند دەکات 16 خاڵەکەمان دەبێتە سفر و 16 ئەوە یەکتربڕینی چی ستونی ئەی ئاسۆیی y یەکسان کە بە سفر لە جیاتی ئەوە سفر دانێ ئەوە وەک خۆی بنووسە ئەوە نووسیمان ئێستا ئەو سالبە بە ئەو بەری یعنی دەڵێن x تواندوو یەکسانە بە 16 باشە ئێستا دەمەوێت خۆم قوتار کەم لەو دووجایە کەواتە ڕەگی دووجا زیاد دەکەم وانە ئەوە لەگەڵ ئەوە دەڕوا ڕەگی دووجا لەگەڵ تواندووەکە دەڕوا یان x دەمێنێتەوە ڕەگی دووجای شانزە چوار دەکا بە سالب موجەب وەری دەگری کەواتە خاڵەکەمان دەبێتە سالب موجەب چوار و سفر ئەوە یەکتربڕینی چیە یەکتربڕینی ئاسۆیی باشە با بێم ئەو جارە لە بۆ g x ەکە بابزانین g x ئەوە g x ئێ یەکسانە بە f ی چی f ی چوار x مامۆساوە دەستکاری ئاسۆیی کراوستونی وەکو خۆی ئێ خێر ئێ لەبەرەوەی ئە لێرە ئەوە ستونیە وانە ئێ ستونی دەستکاری ناکەم لەبەرەوەی هیچی لێ نیە ئەدی ئێرە ئەوە ئاسۆییە ئەوە ئاسۆیی ئێ ئاسۆی چی لێکەم ئاسۆی چواری لێیە وتمان لە ئاسۆی چ دەکەین هەڵی دەگێڕنەوە کەواتەوە چوار دەبێتە چی یەک لەسەر چوار ئا کەواتە ئێستا دەڵێن چی دەڵێن لە بۆ ئەوە یەکتر بڕینی ستونی یەکتر بڕینی ستونی چی لێ دەکەین دەستکاری ناکەین چەندە سفر و شانزە ئەوە سفر و شانزە وەک خۆی دەنووسین. ئەدی ئاسۆیی؟ ئاسۆیی چواری لە پێشە، کەواتە هەڵگەڕاوەکەی چەندە؟ یەک لەسەر چوار. یەک لەسەر چوار جارانی ئەوی دەکەین. دەیاڵە وەرە خاڵەکە بنووسەوە، ئەوە یەکتربڕین چی؟ ئاسۆیی. ئێ سالب موجەب چەند؟ چوار و سفر. جارانی چەندی دەکەم؟ جارانی ئەو وتمان چەندە؟ چوارە. جارانی هەڵگەڕاوەکەی دەبێتە یەک لەسەر چوار. ئێ وەرە یەک لەسەر چوار جاران ناو کەوانەی کە یەک لەسەر چوار جاران چوار ئەو نیشانەی کەم و موجەبەکە و خۆی بنووسەوە. یەک لەسەر چوار جاران چوار لەگەڵ یەکتری دەڕۆن یەک دەمێنێتەوە. یەک لەسەر چوار جاران سفر هەر سفر دەکا. باشە ئێستا بابێن ئەو خاڵەکەمان دیاری کرد یەکتربڕین ئاسۆی ستونی لە بۆ g x ەکەشمان دیاری کرد بەڵام با بزانین ئەو مۆزوع ئێستا ئەوە چییە ئەوە فراوانبوونە یان چوونەوەیەکە ئەجا لەگەڵ کام تەوەرەیان لێرە گە سەیری کەین گۆڕانکارەکە لەسەر چ ڕوویداوە ئاسۆیی کەواتە ئەگەر هەر کامێکیان بێت دەڵێن ئاسۆیی باشە هاگۆڵکەمان چەندە یەک لەسەر چوار ئێ یەک لەسەر چوار لە نێوان چیە دەکات چەند o point 25 ئێ o point 25 لە نێوان سفر و یەکە کەواتە ئەوە چیە چوونەوەیەکە چوونەوەیەکی چی ئاسۆیی چونکە دەستکاری ئاسۆییمان کرد کەواتە دەڵێن چوونەوەیەکی ئاسۆیی بە هاوکۆلکەی هاوکۆلکەی چەند هاوکۆلکەی یەک لەسەر چوار ئەوەش یەک لەسەر چوار ئەوەش وەڵامی پرسیاری چوارم پرسیاری شەشەم بابزانین پرسیاری شەشەم پرسیاری شەشەممان دەڵێ چی؟ پرسیاری شەشەم دەڵێ وێنەی ڕوونکردنەوەی f ی x ەکە بکێشە و پاشان جێگۆڕکێ بەکاربێنە بۆ وێنەکێشانی ڕوونکردنەوەی g x. ئاها واتە وەکو نمونەی سێیەم. باشە با من یەکەم جا بێم ئەو نەخشەیە یەکتربڕینی ئاسۆیی و ستوونی لە بۆ ببینمەوە. یاڵە وەرە x یەکسان کە بە سفر. ئەوە x یەکسان کەمە سفر. باشە y دەکا چی؟ دەڵێم y یەکسانە بە. بەهای root ی ئاگەدار بە f x مان چیە بەهای root ی x کەم یەک لە دەرێی بەهای root ەکەش ناقس دوومان هەیە کەواتە من دەزانم ئاگەدار بە لێرە بەهای root دەبێتە دوو نرخ. باشە چ کاتێک ئەو کاتەی وتمان ئەگەر لە ناو بەهای root ە ژمارەمان هەبێت بە موجەب بە سالب هەبێت کە بێتە دەرێ دەبێتە چی دەبێتە موجەب ژمارەکە ئەی ئەگەر لە ناو بەهای root ا گۆڕاومان هەبێت گۆڕاو گۆڕاو تەبعەن بە دوو نرخ دێتە دەرێ جارەک بە موجەب جارەک بە سالب. باشە گۆڕاو واتە چی؟ واتە x y z هەر گۆڕاوێک باشە نەزاندراوێک باشە بەڵام ئا لێرە ئێمە جارێ لە جیاتی x ەکە چیمان داناوە سفر ئێ سفر لێرە دانێن دەکات چی؟ دەکات بەهای root ی سفر کەم یەک ئێ ناقس دوو ئەوە دەکات چی؟ y یەکسانە سفر کەم سا کەم یەک سالب یەک دەکات سالب یەک لە ناو بەهای root بێتە دەرێ دەبێتە یەک ناقس دووەکەش دەنووسمەوە کە نەجە دەکات چەند سالب یەک خاڵەکەمان دەبێتە سفر و سالب یەک ئەوە یەکتربڕینی چییە یەکتربڕینی ستوونی زۆر باش وەرە ئەو جارە لە بۆ یەکتربڕینی ئاسۆیی y یەکسان کە بە سفر کەواتە y یەکسان بە سفر دەکا بەهای root ی x کەم یەک لە ناو بەهای root ەکە ئەنجا لە دەرێش ناقس دوومان یەکسانمان کرد بە چەند بە سفر. ئا ئێستا دێین چی دەکەین؟ ئێستا دێین ئەو بەهای root ە جارێک بە موجەب جارێک بە سالب وەردەگرین. باشە یعنی چی؟ ئاگەدار بە. ئەلێرە ناو بەهای root ەکە چیمان هەیە؟ x کەم یەک. ئێ وەرە جارێک بە موجەب وەرگرە ئەوە موجەب موجەب چی؟ کەوانێک دەکەمەوە x کەم یەک وەک خۆی دەنووسمەوە. ئێ ناقس دووەکەش وەک خۆی یەکسانە بە سفر. ئا ئەوە جارێک بە موجەب. جارێکش بە سالب وەریگرە سالب ئێ دیسان بینوسە x کەم یەک ناقس دوو وەکو خۆی یەکسانە بە سفر. یەعنی ئێستا من هاتم چیم کرد ئەوە دابەشم کرد لە بۆ چی لە بۆ دوو لق یەکیان بە موجەب یەکیان بە سالب. کام بە موجەب و بە سالب؟ ئەو سالب دوو وەکو خۆیەتی ئاگەدار بە من بەس باسی ناو بەهای root ەکە دەکەم ناو بەهای root ەکە چیمان هەیە x کەم یەک x کەم یەک جارێک بە موجەب x کەم یەک جارێک بە سالب ئەگەنا سالب دووەکە لە دەرێ چیمانە وەک خۆی دەنووسمەوە حەقم بەسەر ئەوی نییە ئێ ئێستا وەرە موجەب جارانی ناو کەوانەکە هەر خۆی دەکا ئەو سالب دوو بە ئەو بەری تەمان لێرە با یەکسەر لەگەڵ یەکتر کۆی کەم و دەکات چی x کەم یەک ناقس دووشمان هەیە ئەی یەکسانە بە سفر ئەوە دەکات چەند سالب سێ سالب سێ بەو بەری دەکات x یەکسانە بە موجەب سێ یعنی خاڵەکەمان دەبێتە چی دەبێتە سێ و سفر ئەوە خاڵێکمان دۆزیەوە ئا ئەدی خاڵەکەی ترمان ئەو سالبەمانێ جارا ناو کەوانێکە بزانە دەکات چی ئەوە دەکات سالب x سالب جاران سالب دەبێتە موجەب یەک ناقس دووەکەش وەکو خۆی یەکسانە بە سفڕ. ئەو سالبە بە ئەوبەری با بێتە موجەب، کەواتە دەڵێین چی؟ دەڵێین x یەکسانە بە یەک ناقس دوو. یەک ناقس دوو دەکات سالب یەک. کەواتە کەواتە خاڵەکەمان دەبێتە چی؟ خاڵەکەمان دەبێتە سالب یەک و سفڕ. ئەوە یەکتربڕینی چییە؟ یەکتربڕینی ئاسۆیی. ئا ئەوەش خاڵەکەی ترمان. ئێ ئەوە ئێستا ئێمە چیمان کرد لە بۆ لە بۆ f x یەکتربڕینی ستونی و ئاسۆییمان دۆزیەوە ئەی لە بۆ g x یاڵە با g x ئەو جارە ئەوە g x یەکسانە بە سالب f ی x ئێ سالب دوو عەفو سالب دوو ئێ لێرە دەڵێم با g x جار ڕێکخەین f x لە ناو ئێ با دانێینەوە دەڵێن چی دەڵێن g x یەکسانە سالب دوو وەک خۆی دەنووسمەوە کەوانەیەک دەکەمەوە لە جیاتی f x چی دەنووسم نەخشەی f x ئەوەتە ئێ یاڵە بینووسە دەنڵم چی بەهای root ی x کەم یەک هەمووشی ناقس دوو وانیە با ئێستا ئێستا دێم دەڵێم وەرە ئەو سالب دوو جارە ناو کەوانێکە دەکات چی؟ کەواتە دەکات g x یەکسانە بە سالب دوو ئەنجا بەهای root ی x کەم یەک سالب دوو جاران سالب دوو بێتە موجەب چوار. یاڵە با بێم یەکتربڕینی ئاسۆیی و ستونی لە بۆ چی لە بۆ g x بدۆزمەوە. کاتێک x یەکسان کەم بە سفر x یەکسان کەم بە سفر بزانین دەکات چی لە جیاتی x سفری دانێم دەڵێم y g x یعنی y وانە چونکە بەپێی نەخشەکە بەپێی چیە بەپێی x کەواتە تەوەرەی بەرامبەری کەوایە ئێ سالب دوو دەنووسمەوە لەناو بەهای root سفر کەم یەک بەهای root ەکە دادەخەمەوە کۆ چوار یاڵە ئەوە دەکات چی y یەکسانە بە سالب دووەکە هیچ وەکو خۆی ئێ. ئەوە دەکات چەند؟ سفر ناقس یەک هەر ناقس یەک ناقس یەک ناو بەهای ڕووت بێتە دەرێ دەبێتە موجەب یەک ئەوە موجەب یەک کۆ چوار بنووسەوە. ئەوە ئێستا دەکات چەند؟ سالب دوو جاران یەک هەر سالب دوو سالب دوو لەگەڵ چوار کۆی کەوە دەکا موجەب دوو یانی y ەکەمان بووە دوو خاڵەکەمان دەبێتە سفر و دوو ئەوە یەکتربڕینی چی؟ یەکتربڕینی ستوونی. با ئەو جارە بێین y یەکسان کەین بە سفر. باشە کاتێک y یەکسان بێ بە سفر لە جیاتی ئەوە سفر دانێم دەکا چی؟ دەکا سالب دوو وەکو خۆی دەنووسم بەهای ڕووتی x کەم یەک لە دەری بەهای ڕووتەکە کۆ چوار یەکسانە بە سفر. ئاها باشە وەرە هەردوو لا چی بکە ئەوە کامل دابەشی چەند دەکەم؟ دابەشی دوو دەکەم. ها دابەشی ئەسڵەن سالب دوو دەکەم ها سالب دووم ئەلێرە هەیە با ئەو سالب دوو لە کۆڵ خۆمی کەمەوە چونکە من دەمەوێت چی بدۆزمەوە دەمەوێت بەهای x ەکە بدۆزمەوە دەڵێم کاکە ئەو هاوکێشەیە هەمووی دابەشی سالب دوو دەیاڵە ئەوە هەموو ئەوەندە دابەش سالب دوو ئەوەش دابەشی سالب دوو سالب دوو لەگەڵ سالب دوو دەڕوا چی دەمێنێتەوە بەس بەهای ڕووت ئەو بەهای ڕووت x کەم یەک بەهای ڕووت ئێ ئەوە کورت دەبێتەوە بەسەر دوو یەک دەکا بەسەر دوو دوو دەکا ئێ بەڵام سالب سا ئەو سالبە جاران موجەب دابەشی سالب دەکا چی دەکا سالب سالب چەند دوو ئەوە دوو یەکسانە بە سالب دوو دابەشی سفر دابەشی سالب دوو ئەویشە دەکا سفر ئێستا نەخشەکەمان چی دەرچوو؟ نەخشەکەمان بەو شێوازەی باشە گەر سەیر کەم ئەوە نەفسی ئەو بەهای ڕووتە نیە نەفسی ئەو نەخشەیە نیە کاتێک y م یەکسان کرد بە سفر بە ئاها سەیر کە ناو بەهای ڕووت x کەم یەک لە دەرێک بەهای ڕووتەکە ناقس و یەکسانە بە سفر کەواتە یەکتر بڕینی ئاسۆی و ستونی نەفسی خاڵ دەکا دەڵێم مامۆستا یەکتر بڕینی ئاسۆی یەکتر بڕینی ئاسۆیەکەی عەفو بەس یەکتر بڕینی ئاسۆی نەفسی خاڵ دەکا خاڵێکیان خاڵێکیان چەندە؟ سێ و سفر خاڵەکەی تر سالب یەک و سفر ئەوە یەکتربڕینی چی بوو؟ یەکتربڕینی ئاسۆیی ئەوە یەکتربڕینی ستونی ئەوەش ئەو دوو خاڵە یەکتربڕینی ئاسۆییە ئێستا ئەوەی کە ماوە چییە؟ وێنەکەی با بێین بزانین وێنەکەی بزانین بە چ شێوازێک دەردەچێت. تەبعەن قوتابی خۆشەویست ئاگدار بە لە بۆ دیاریکردنی وێنەی بەهای ڕووت باسی چ دەکەم بەهای ڕووت لە بەهای ڕووتە ڕاستە من یەکتربڕینەکانم دۆزیوەتەوە هیچ مشکلەم نییە هەموو دیاری دەکەم بەڵام لە بۆ وێنەکە بۆی سەری وێنەکەم دیاری بێت وەرە ناو بەهای ڕووتەکەت یەکسان کە بە سفر باشە باشە گەر ناو بەهای ڕووتەکە یەکسان کەم بە سفر واتە چی واتە x کەم یەک یەکسانە بە سفر ئێ x کەم یەک ئەو سالبە بۆ ئەو بەری دەبێتە چی؟ دەبێتە x یەکسانە بە یەک ئەوە x م دۆزیەوە چەندە؟ یەکە ئەو یەکە بڕۆ لە جیاتی ئەو x ە دانەوە تا y بدۆزمەوە ئێ من جوتە ڕێکخراوێک پێویستم بە x و y ە وانیە ئێ من x م دۆزیەوە ئەدی y ئێ x م هەیە حازر یەکە ئەو یەکە ئە لێرە دانێمەوە بە ئاسانی دەتوانم y ەکە بدۆزمەوە کەواتە y یەکسانە بە چەند؟ ئە لێرە یەک دانێ ناو بەهای ڕووت یەک کەم یەک لە دەرێی سم هەیە ناقس دوو ئەوە دەکات چەند؟ یەک کەم یەک سفر یانی ئەو بەهای ڕووتە کردیە سفر چەند دەمینێتەوە سالب دوو ئەوەش چی بوو y ئا ئەوەش y ەکەم کەواتە ئێستا خاڵەکەمان بووە چی؟ خاڵەکەمان بووە یەک و سالب دوو ئەو یەک و سالب دووە چییە؟ ئەوە سەری وێنەکەمە یاڵە با ئەوە دیاری کەم ئەوە لە بۆ چی؟ لە بۆ f ەکە خاڵی یەک و سالب دوو ئەوە یەک ئەوە سالب یەک ئەوەش سالب دوو یعنی چۆ دەکا ئێرە ئەوە چییە ئەوە سەری وێنە بەهای ڕووتەکەی منە سەری وێنەکەمە باشە ئەنجا بابێم یەکتربڕینەکانی دانم یەکتربڕین ستونی چییە سفر و سالب یەک سالب یەک لەسەر چی لەسەر تەوەری y ئەوە خاڵێک ئێ ئێرە یەکتربڕینی ئاسۆیەکە دوو خاڵمانی هەردووکی با دیاری کەم سێ و سفر ئەوە یەک بوو ئەوە دوو ئەوە سێ ئەوەش خاڵێکی تر. ئێ خاڵەکەی ترمان سالب یەک و سفر. سالب یەک لەسەر چی؟ لەسەر تەوەرەی x ئاگەدار بە. ئەوەش سالب یەک. ئەوەش سالب یەک. ها ئەوەش خاڵەمێ. کەواتە گەر ئێستا سەیری کەم ها وێنەکەم بەو شێوازە دەردەچێت. ئەوە دەبێتە چی؟ ئەوە دەبێتە وێنەی ڕوونکردنەوەی ها ئەو شێوازە وێنەکەمان تەبعەن بەردەوام دەبێت. ئەوە دەبێتە وێنەی چی؟ وێنەی f ەکە. ئەی وێنەی g ەکەمان دەبێتە چی؟ وێنەی g ەکەش نەفسی تەریقە قوتابی خۆشەویست سەیری کە ئەوە g ەکەیە ئەوە نەخشەکەمە مادەم بەهای ڕووتی تێدا وەرە ناو بەهای ڕووتەکە ئەوە یەکسان کە بە سفر یعنی دەڵێم چی دەڵێم x ناقس یەک یەکسانە بە سفر ئەو ناقسێکە بە و بەر x یەکسانە بە یەک ئەوە x یەکسانە بە یەک ئێ x م دۆزیوە ئەدی y ئەو x ە وەرە ئە لێرە دانێ و دەکا y وانە؟ یعنی g x یعنی چ؟ یعنی y. ئێ سالب دوو دەنووسمەوە. ئێ لە ناو بەهای ڕووت. یەکەم یەک ئێ کۆ چوار. دەیاڵە وەرەوە لێکدەوە دەکات چەند؟ یەک کەم یەک سفر، سفر جاران سالب دوو ئەوە هەمووی دەکات سفر، بەس چی دەمینێتەوە؟ چوار. یعنی y ەکەمان بووە چی؟ چوار. یعنی خاڵەکەمان بووە چەند؟ یەک و چوار. ئەوە دەبێتە چی؟ دەبێتە سەری وێنەکەم لە بۆ g x ەکە. ئەی یەک و چوار چەندە؟ خاڵی یەک و چوار کوێ دەکا؟ ئەوە یەکە، چوار، ئەوە یەک، ئەوە دوو، ئەوە سێ، ئەوە چوار. ئەها ئێرە دەکەم. ئەوە سەری وێنەکەمە. باشە با بێم خاڵەکانی تری دیارکەم. سفر و دوو. دوو لەسەر چی؟ دوو لەسەر تەوەرەی y. ئەها ئەوە یەک، ئەوە دوو، ئەوە خاڵەکە، ئەوە خاڵێکیان. ئەوانەی تر سێ و سفرمانێ. سێ لەسەر تەوەرەی x، ئەوە سێ. ئێ خاڵەکەی تر سالب یەک و سفر نەفسی خاڵەکە ئێرێ ئەها ئەوە دێم ئەو خاڵانە بە یەکدی دەگەیەنم ئە بۆ شێوازە ئەوە دەبێتە چی دەبێتە وێنەی ڕوونکردنەوەی g x ەکەمان وازحە ئەوەش دەبێتە وێنەی ڕوونکردنەوەی پرسیاری شەشەم. پرسیاری هەشت و نۆ و دە تەبعەن هەر سێ پرسیارەکە لەسەر ئەو نەخشەیە دەڵێ چی دەڵێ ڕێسای نەخشەی g x ی پەیدا بوو بدۆزەوە ئێ g x بدۆزەوە باشە لە چی لە ئەنجامی جێگۆڕکەی لە جێگۆڕکەی ئەو نەخشەیە f x یەکسانە بە x توان دوو ماوەکە x بچووکتر لە یەک و چوار x x گەورەتر و یەکسان لە یەک ئەو ماوەکەی. بە پێی چی؟ بە پێی ئەمانەی کە دراون. پرسیاری هەشتەم دەڵێ چی؟ چوونەوەیەکی ستوونی هاوکۆڵکەی چەند؟ یەک لەسەر چوار. هاوکۆڵکەی چەند؟ یەک لەسەر چوار. چییە ستوونی؟ ستوونی واتە چی؟ واتە y. یەعنی f x ەکە ڕاستەوخۆ جارانی ژمارەکەی دەکەم. کەواتە دەڵێم g x، g x ی پەیدا بوو یەکسانە بە چی؟ یەک لەسەر چوار f ی x. باشە یەک لەسەر چوار f ی x یاڵا ئەوە یەکسانە بە چی؟ یەکسانە بە یعنی f x ەکە جارانی یەک لەسەر چوار یەک لەسەر چوار جارانی x توان دوو ئەوە جارانی x توان دوو ئەدی ماوەکەی ماوەکەی دەستکاری ناکە ئاگدار بە چونکە من لێرە جارانی چی دەکەم جاران f ی x ەکەی دەکەم کەواتە ئە لێرە دەنووسم چی x بچووکتر لە یەک وەک خۆی دەنووسینەوە ئەی لێرە لێرەش دەنووسین چوار کەوانێک دەکەینەوە یەک لەسەر چوار x توانی x x بەتەنێ بەڵێ توانی لەگەڵ نییە ئە یەک لەسەر چوار x لە جیاتی x ە نووسیمان چی یەک لەسەر چوار باشە x ەکەش وەک خۆی دەنووسینەوە باش بەڵام ئەو هەر پێست بۆ ناکات لە پێش ئەوەی بنووسی هەر یەکسەر ڕاستەوخۆ لێرە بنووسی چی بنووسی یەک لەسەر چوار جارانی چوار x بۆ شێوازە چونکە ئێمە جاران f ەکەی دەکەین ئەدی ماوەکەی x گەورەتر یەکسان لە یەک یاڵە بابێن ئێستا دەڵێن چی دەڵێن g x یەکسانە بە چی یەک لەسەر چوار جارانی ئەوەی کە دەکا یەک طبعا دوو پەلی هەیە ئێ دەبێتە چی یەک لەسەر چوار x توان دوو ماوەکەش وەکو خۆی x بچووکتر لە یەک ئەوەیان چوار لەگەڵ چوار دەڕوا بەس چی دەمێنێتەوە x ئێ ئەدی ئێرە ماوەکەی ماوەکەشی وەک خۆی دەنووسین x گەورەتر و یەکسان لە یەک ئەو پرسیاری هەشتەم پرسیاری نوێم دەڵێ چی کشانی کشانی چی کشانی ئاسۆیی ئاسۆیی واتە چی x باشە کشانی یان چی فراوان بوون فراوانبوونی ئاسۆیی هاوکۆڵکەی چەند دوو ئاسۆییە کەواتە هەڵی دەگەڕێمە دەبێتە یەک لەسەر دوو یان یەک لەسەر دوو جاران x ەکەی دەکەم ئاسۆییە کەواتە دەڵێم g x یەکسانە بە f ی چەند f ی یەک لەسەر دوو x ئەوەش یەکسانە بە چی یەکسانە لە جیاتی ئەو x ە دەنووسم چی یەک لەسەر دوو x ئەوە یەک لەسەر دوو x هەمووی توانی چەند دوو ئێ ماوەکەی دەنووسم چی؟ لەبەرئەوەی ئاسۆیی x ە کەواتە لە جیاتی ئەو x ەش دەنووسم یەک لەسەر دوو x ئەوە یەک لەسەر دوو x بچووکتر لە یەک. ئێ لێرە ئەو جارە دەنووسم چی؟ چوارەکە وەکو خۆی ناو کەوانە یەک لەسەر دوو x ئێ ماوەکەی یەک لەسەر دوو x گەورەتر و یەکسان لە یەک. ئێ ئێستا با بێم ئەو تواندووە تەبان لە بۆ هەم لە بۆ ژمارەکەی هەم لە بۆ x ەکەیە کەواتە دەڵێم g x ی پەیدا بوو دەکا چی؟ دەکا یەک لەسەر چوار چونکە یەک تواندوو هەر یەک دوو تواندوو دەکات چوار تواندووەکە لە بۆ x ەکەشە دەبێتە تواندوو x ئێ لێرە لە بۆ ماوەکەی دێم چ دەکەم جارانی جاران هەڵگڕاوە یەک لەسەر دوو چەندە؟ دوو. یاڵا ئەوە جارانی دووکە دوو لەگە دوو دەڕوا بەس چی دەمێنێتەوە لێرە x بچووکتر لە چەند؟ دوو جاران یەک دوو. ئەوە دوومان نووسیەوە باشە. ئەی ئێرە ئەوە چوار لەگە دوو کورت دەبێتەوە دەکات چی دەمێنێتەوە دوو x. ئێ لێرەش نەفسی شت جاران چی دەکەم جاران هەڵگەڕاوەی یەک لەسەر دوو کە دەکات دوو دوو لەگە دوو دەڕوا ماوەکەی بەس x دەمێنێتەوە گەورەتر و یەکسان لە چەند یەک جاران دوو ئەوە دوو ئەوەش دەبێتە چی دەبێتە g x ی پەیدا بوو ئەوە پرسیاری نۆیەم پرسیاری دەیەم دەڵێ چی ڕاکێشانی سێ یەکە بۆ خوارەوە ئا سێ یەکە بۆ خوارەوە واتە سالب سێشە ئەوە چییە ئەوە وایە ئێ y یانی چی یانی f x کەواتە دەڵێم f x ناقس سێ یانی دەڵێم g x ی پەیدا بوو یەکسانە بە چی یەکسانە بە f ی x ناقس چەند سێ ئەوە یەکسانە بە چی یەکسانە بە وەرە لێرە دەنووسم f x واتە چی؟ واتە x تواندوو چار x یانی ماوەکان دەستکاری لێ ناکەی ئاگەدار بە. دەنووسم x تواندوو ناقس ئەو ژمارە چەندە؟ سێ. ئێرە چوار x ناقس سێ. ماوەکان وەک خۆی دەنووسم x بچووکتر لە یەک x گەورەتر و یەکسان لە یەک. خەڵەس ئەوە دەبێتە چی؟ دەبێتە g x ی پەیدا بوو. لە بۆ پرسیاری 14. پرسیاری 14 و جارە بابێم بزانین چۆن شکار دەکرێت. تەواو پرسیاری 14 داوای چی دەکات؟ داوای یەکتربڕینەکانی نەخشەی f x پاشان نەخشەی g x. باشە با بێم یەکسەر لە بۆ f x هەردوو یەکتربڕین بدۆزمەوە. جارێک x یەکسان کەم بە سفر، باشە x یەکسان کەم بە سفر دەکات چی؟ لە جیاتی x سفری دان، لە جیاتی x سفری دان y دەکات چەند؟ y یەکسانە بە سالب چوار. خاڵەکەمان دەبێتە چی دەکات سفر و سالب چوار ئەوە دەبێتە یەکتربڕینی ستونی باش ئەو جارە وەرە y یەکسان کە بە سفر y یەکسان کەم بە سفر دەکات چی دەکاوە هەموو یەکسانە بە سفر یعنی x تواندوو کەم سێ x کەم چوار یەکسانە بە چەند؟ بە سفر. باشە گەر سەیری کەم لێرە یەک x م نییە ها ئەوە x دووجایە لێرە x توان یەکە ژمارە یەکشە هەیە زۆر چاکە ئەوە تەبەن حازرە ڕێک دەیکەمە دوو کەوانە ها بۆ دوو بۆ شێوازە دەیکەمە دوو کەوانە x لێرە ئەوەش x لێرە نیشانە ئێرە چییە کۆیە کۆ جاران کەم ئەوە کەم دەکا ئێ سالب جاران سالب ئێرە دەکا موجب باشە چوار لە چەند لە چەند جاران چەندەوە دروست بووە؟ لە دوو جاران دوو لە یەک جاران چوار. بەڵام دەبێ ڕادەی ناوەڕاست دەرچێت. ڕادەی ناوەڕاست دەبێ ژمارە گەورەکە لای سالبەکە بێ هەتا سالب سێ دەرچێت. کەواتە ئەلێرە چوار دادەنێم ئەلێرە یەک دادەنێم. وانییە؟ چونکە ڕادەی ناوەڕاست ئێستا ئەوە دەکات چی؟ نزیک و نزیک پێکەوە دەکات سالب چوار x. دوور و دوور یەک x. لێکیان دەرکەم و سالب سێ دەردەچێتەوە. کەواتە دانانەکەم ڕاستە. ئێستا دەڵێم چی؟ ئەوە یەکسان کە بە سفر، کەواتە دەڵێم x کەم چوار یەکسانە بە سفر، لەوەشەوە x یەکسانە بە چوار، یان خاڵەکەمان دەبێتە چوار و سفر. ئەدی ئەوی تریان دەکات چی؟ ئەوەشیان x کۆ یەک یەکسانە بە سفر، کەواتە x یەکسانە سالب یەک، خاڵەکەمان سالب یەک و سفر. ئەوە هەردووکیان چیە؟ یەکتربڕینی ئاسۆیی. باشە ئەی لە بۆ g x ەکە چ دەکا؟ لە بۆ g x ئەگە سەیری کەم ها لە بۆ g x ئەگە سەیری کەین لێرە لە پێش x ەکە لە پێش x ەکە چیمان هەیە؟ یەک لەسەر سێ ئەوە وتمان یەکسەر لای ناوی لێ بنێ ئەوە چییە؟ ئەوە ئاسۆیە ئەدی ئێرە چییە؟ ئەوەش ئەوە ستونیە. باشە زۆر چاکە با بێین بزانین لێرە دەستکاری کامیان دەکەین وەڵا دەستکاری هەردووچان دەکەین باشە با بێن ستونەکەمان چەندە ئەو خاڵەکەی دەڵێن یەکتر بڕینی ستونی خاڵەکەمان چەندە سفر و سالب چوارە دەڵێن جارانی جارانی چی دەکەین سالبەکە لێرە هەیە ئەوە سالب یەک وەرەو سالبەکە جاران ناوکەوانێک کە خاڵەکەمان دەبێتە چی دەبێتە سفر و چوار باشە ئەوە ئەو لایەمان لە کۆڵ کردوە ستونێک ئەدی ئاسۆیەکە ئاسۆیەکە یەک لەسەر سێ مان هەیە ئاسۆییە کەواتە دەبێ هەڵیگەڕێنم یانی هاوکۆڵکە دەبێتە چەند دەبێتە سێ کەواتە دەڵێم لە یەکتربڕینی ئاسۆیی خاڵەکەمان چەندە ها دوو خاڵمان هەیە ئاگەدار بە یعنی دەڵێم چی خاڵێکیان چوار و سفرە و خاڵێکی ترمان سالب یەک و سفرە ئێدێم هەردووکیان جارانی چەندی دەکەم سێ ئەوەش جارانی چەند دەکەم سێ یاڵە با بزانین دەکات چەند ئەوە دەکات سێ جارانی چوار دوانزدە سێ جارانی سفر ئەوەش سفر ئەوە خاڵێ چەند ئەدی ئەوی تر دەکات چەند سێ جاران سالب یەک دەکات سالب سێ سێ جاران سفر ئەش سفر ئەوە بووە خاڵی پەیدا بوو ئاها با ئێستا با بێم بزانم. مەوزوعی ها سالب مێ کەواتە مەوزوعی چیە وێنەدانەوە ئەوە لە بۆ چیە لە بۆ مەوزوعی وێنەدانەوەیە باشە دەڵێم چی دەڵێم وێنەدانەوەیە وێنە دانەوەیە بە دەوری تەوەرەی تەوەرەی چێ لە پێش f ەکەیە واتە لە پێش وایە کەواتە وێنەدانەوەی بە دەوری تەوەرەی x یعنی چی؟ یعنی ئاسۆیی ئا ئەوە خاڵێکیان ئەدی ئەوی تر ئاسۆیی ئاسۆیی یەک لەسەر سێ بوو کە هەڵمان گەڕاندەوە بووە سێ سێ گەورەترە لە یەک بەڵێ کەواتە چییە ئەوە کشانی ئاسۆییە دەڵێم چی کشانی ئاسۆیی بە هاوکۆلکەی چەند؟ سێ. وازحە بە هاوکۆلکەی چەند؟ سێ. هەردووکیانمان نووسی کە ئەو وێنەدانەوەی بە دەوری تەوەرەی x واتە ئاسۆی ئەوەشیان دەبێتە چی؟ دەبێتە کشانی ئاسۆی بە هاوکۆلکەی سێ. ئەوەش پرسیاری 14. پرسیاری 17 پرسیاری 17 با بزانین ئەویان دەڵێت چی؟ پرسیاری 17 داوای چ دەکات وێنەی ڕوونکردنەوەی FX وێنەی ڕوونکردنەوەی نەخشە FX پاشان بە جێگۆڕکێ بۆ نەخشەی GX بکێشە واتە وێنە ڕوونکردنەوەی لە بۆ f ەکەی دەوێت لە بۆ g x ەکەش بەڵام بەچی بە جێگۆڕکێ بە جێگۆڕکێ باشە با بێین دەڵێن چی؟ یەکەم جار لە بۆ f ەکە ئەوە f ی x یەکسانە بە چی؟ یەک لەسەر دوو x کۆ چوار. با بێم هەردوو یەکتربڕینی ئاسۆی و ستونی لە بۆ بزانین دەکا چەند. باشە یەکتربڕینی چی؟ یەکتربڕینی ئاسۆیی و ستونی. ئەگەر کاتێ x یەکسان کەم بە سفر بزانە x بکەینە سفر ئێرە هەمووی دەبێتە سفر یعنی y یەکسانە بە چەند؟ y یەکسانە بە چوار. y یەکسانە بە چوار. خاڵەکەمان دەبێتە سفر و چوار. ئەوە یەکتربڕینی چییە؟ یەکتربڕینی ستونی. ئا ئەوی تر ئەگەر y یەکسان کەین بە سفر بزانین دەکات چی؟ ئەگەر y یەکسان کەین بە سفر ئێ y یەکسان بە سفر وەرە ئەلێرە سفر دانێ یعنی دەڵێن یەک لەسەر دوو x کۆ چوار یەکسانە بە سفر ئەمن دەمەوێت x بە تەنیا بێڵمەوە یەکەم جا ئەو چوارە بەوە بەری دەبێتە یەک لەسەر دوو x یەکسانە بە سالب چوار ئا هاوکۆڵکەی x ەکەمان چەندە یەک لەسەر دوو جارانی هەڵگەڕاوەی دەکەین واتە دوو ئێ ئەوە ئەو دووە لەگەڵ ئەو دووە دەڕوا لێرە چی دەمێنێتەوە x ئێ دوو جارانی سالب چوار سالب هەشت. کەواتە خاڵەکەمان دەبێتە چی؟ دەبێتە سالب هەشت و سفر. ئەوە یەکتربڕینی چییە؟ ئاسۆیی. ئا ئەوە لە بۆ چی؟ لە بۆ f ی x. یەکتربڕین ستونی ئاسۆییمان دۆزی. ئەی لە بۆ g x؟ لە بۆ g x کە یەکسانە بە چی؟ یەکسانە بە سێ f ی سالب x. ئێ ئا یەکەم جا با بێم بزانم ئەو f ی x ە دەکات چی؟ دەڵێم ئەو f ی x ە ئەها سەیریکە دەڵێم f ی سالبی x یەکسانە بە چەند؟ ئێ تەواو سالب x م هەیە ئەوە نەخشەی f ەکەیە لە جیاتی ئەو x ە چ دادەنێم سالب x لە جیاتی ئەو x ە چ دادەنێم سالب x کەوا دەنووسم یەک لەسەر دوو بەس لە جیاتی ئەو x ە دەنووسم سالب x ئەوە سالب x کۆ چوار وەک خۆی ئێساوە دەکات چی؟ دەکات سالب x جارانەوە دەکات سالب یەک لەسەر دوو x کۆ چوار. ئەوە بووە نەخشەی چی؟ بووە نەخشەی ئەو f ە. ئا بەس لە پێش f ەکە چی لێ؟ سێ. ئێ سێ جارانی ئەوەی دەکەم دەبێتە g x. کەواتە ئێستا دەڵێم g x یەکسانە بە چی؟ یەکسانە بە سێ جاران لە ناو کەوانەیەکی دەکەم و ئەوە وەکو خۆی دەنووسمەوە. بۆ؟ لەبەرەوەی ئەوە چییە؟ ئەوە f ی ناقسی x ە واتە ئەوە ئەوە کردیە چەند کردی ئەو بەهایە ئێ سێیەکەمان نووسیوەتەوە لە جیاتی ئەو f ە سالب x ئەوەی دەنووسم ئا سالب یەک لەسەر دوو x کۆ چوار وەرەو سێ جارە ناو کەوانێکە دەبێتە چی دەبێتە نەخشەی g x دەڵێم g x یەکسانە بە سێ جارە ناو کەوانێکە دەبێتە سالب سێ لەسەر دوو x. سێ جارانی چوار دەبێتە نیشانەکە وەک خۆی کۆ دوانزە. ئا ئێستا وەرە لە بۆ نەخشەی g x یەکتربڕینی ئاسۆی و ستونی ببینەوە. x یەکسان بێ بە سفر جارێکیش y یەکسان بە سفر نەتیجەی y و x بدۆزەوە. لێرە x بکەینە سفر ئێرە بکەینە سفر یعنی هەمووی دەڕوا y دەکات چەند؟ y دەکات 12 کەواتە خاڵەکەمان سفر و 12 ئەوە یەکتربڕینی چییە؟ ستونی. ئەدی y یەکسان کەین بە سفر لێرە سفر دانێن کەواتە دەڵێن سفر یەکسانە ئەوە وەک خۆی بنووسەوە سالب دوو لەسەر سێ x کۆ دوانزە ئەو سالبە بۆ ئەو بەر دەبێتە دوو لەسەر سێ x یەکسانە بە چەند یەکسانە بە دوو ئا من دەمەوێت x بدۆزمەوە کەواتە جارانی هەڵگەڕاوەکەی دەکەم هەڵگەڕاوی دوو لەسەر سێ سێ لەسەر دووە ئێ ئەو دەکات چی؟ ئەو دووە لەگەڵ ئەو ئەو سێ لەگەڵ سێ ئەو دووە لەگەڵ ئەو دوو دەڕوا لێرە بەسی دەمێنێتەوە x یەکسانە دوو لەگەڵ دوو دەڕوا بەسی دەمێنێتەوە سێ کەواتە نەتیجە کردە چەند کردە سێ عفو لێرە بەس چیمانە ئاگدار بە دوانزدەیەوە دوانزدە و دوومان نووس ئێ ئەوە دوانزدە ئەوە دوانزدە ئەلێرە بەسەر دوو یەک دەکا بەسەر دوو چەند دەکا شەش شەش جارانی سێ ئەوە دەکا چەند دەکا 18 ئێ خاڵەکەمان دەبێتە 18 و سفر ئێستا ئەوە دەبێتە چی یەکتر بڕینی ئاسۆیی ئاها یەکتر بڕینی چی یەکتر بڕینی ئاسۆیی باشە ئێستا چیمان هەیە با بێن بزانین چۆن وێنەکەی دروست دەبێت باشە لە بۆ وێنەکەی با بێن وێنەکانی لێرە هیچ خەڵەتێکمان نییە وتماوە دەچێتە ئەو بەر سالب دوو تاوە لێرە غەڵەتمان کرد لێرەوە چیە ئەوە سێ لەسەر دوو ئێمە دوو لەسەر سێمان نووسین ئەوە بابێن لێرە دووبارەکەینەوە لێرە لێرە با دووبارەکەینەوە ئەوە بەعکسەوە دەبا سێ لەسەر دوو بنووسین ئێ کاتێک y یەکسانێ بە سفر y یەکسان بە سفر ئەلێرە سفر دانێ دەکات چی ئێرە عفو لێرە یانی سفر یەکسانە بە سالب سێ لەسەر دوو x کۆ دوانزدە ئەو سالبە دەبەمەوە بەر دەبێتە موجەب یانی دەبێتە سێ لەسەر دوو x یەکسانە بە چەند بە دوانزدە من دەمەوێت x بدۆزمەوە کەواتە دەڵێم ئەو هاوکێشەیە چی لێ دەکەم جارانی هەڵگەڕاوی هاوکۆکەی x ەکە کە دوو لەسەر سێ باشە ئێستا ئێستا چی ئەو سێ لەگەڵ ئەو سێ ئەو دووە لەگەڵ ئەو دووە دەڕوا لێرە چی دەمینێتەوە x یەکسانە ئەوە دوو لەسەر سێ جارانی دوازدە بەسەر سێ یەک دەکات بەسەر سێ چوار دەکات چوار جارانی دوو دەکات چەند دەکات هەشت کەواتە خاڵەکەمان بۆ چی بووە هەشت و سفر ئێ ئەوەش دەبێتە چی دەبێتە یەکتر بڕینی ئاسۆیی ئێ ئەوە یەکتر بڕینی چی ئاسۆیی باشە بابێن ئێستا لە بۆ وێنەکەی ئەها ئەوە وێنەکەی با بزانین وێنەکەی دەکات چی یەکەم جا با لە f ەکەوە دەست پێکەین f ەکە چیمان هەیە سفر و چوار سفر چوار لەسەر تەوەرەی y ئەوە یەک دوو سێ ئەوە چوار خاڵەکەی تیمان سالب هەشت و سفر ئا سالب هەشت و سفر یەکتربڕینی ئاسۆیی لەسەر تەوەرەی x یەک دوو سێ چوار پێنج شەش حەفت ئەوە هەشت ئەوە سالب هەشتا کەواتە دێمەوە دوو خاڵە بە یەکتی دەکەین مادەم هێڵیە کەواتە دوو خاڵ کافیە لە بۆی کە من وێنەکەم بە ڕاست و دروستی دروست ببێ ئەوە دەبێتە وێنەی چی وێنەی F باشە بابزانم وێنەی جیەکەمان چی دەبێت یەکتر بڕینی ستونی سفر و دوانزدەیە لەسەر تەوەرە y دوانزدە ئەوە چوار بوو ئەوە چوار بوو پێنج شەش هەفت هەشت نۆ دە یانزدە ئێرە دوانزە دەکە ئێ ئێرە ئەوە خاڵمان هەیە باشە لەگەڵ چی ئاسۆیەکەی چی بوو هەشت و سفر لەسەر تەوەرەی x یەک دو سێ چوار پێنج شەش حەفت ئەوە هەشت ئەوە خاڵشمان هەیە ئێرە چەند بوتمان ئێرە دوانزدەیە ئێرەش هەشت بوو ئێ ئێستا با بێن ئەو دوو خاڵەش بە یەکدی بگەێنین باشە ئەبوو شێوازە تەوانە تو مەسەڕە پێ هەوڵدە هێڵەکەت بەڕاستی دروستکەی ئەوە دەبێتە چی وێنەی جیەکەمان باشە ئەوە دەبێتە چی وێنەی ڕووکردنەوەی ئەو نەخشەیە نەخشە F و G ئەوەش وەڵامی پرسیاری 17 پرسیاری. ئەخیر پرسیار پرسیاری 34 پرسیاری 34 با بزانین دەڵێ چی پرسیارەکە بخوێنەوە پرسیاری 34 34 دەڵێ یەکتر بڕینی ستونی نەخشەی چی نەخشەی GX ئێ باشە GX یەکسانە بە چی یەکسانە بە سێ لەسەر پێنج F ی پێنج X دەڵێ یەکتر بڕینی ستونی ئەو نەخشەیە باشە ستونیەکەی یەکتر بڕینی ستونیەکەی دەکا چەند دەکا پانزدە ئێ باشە یەکتر بڕینی ستونی عەفو چۆن دەنووسێ یەکتر بڕینی ستونی واتە Y یعنی X ەکەمان سفر و Y ەکەمان چەندە پانزدە ئێستا ئەوە چییە؟ ئەوە یەکتربڕینی ستوونی ئەو نەخشەیە. دەڵێ ئەی یەکتربڕینی ستوونی F ەکەمان چەندە؟ واتە هی F ەکەمان F ی X یەکسانە بە چەند؟ تەمەشاکە قوتابی خۆشەویست ئێمە چیمان دەکرد؟ دەهاتین دەماوت F ی X باشە یەکتربڕینی ستوونی دەدۆزینەوە یەکتربڕینی ستوونی کە لێرە یەکتربڕینی ستوونیمان دۆزیەوە ئێرە خاڵێکە باشە ئەوە خاڵەکەمان دۆزیەوە یەکتربڕینی ستوونی چییە؟ خاڵەکەمان بەو شێوازەیە X سفرە Y ەکەشمان دیار نییە لێرە جارێ دیار نییە لە دوای ئەو ئەنجا دەهاتین یەکتربڕینی ستوونی لە بۆ چێ لە بۆ GX ەکە یەکتربڕینی ستوونی لە بۆ GX ەکە ئێستا ئەوەی لە پرسیارەکە دراوە باشە ئەو دەڵێ یەکتربڕینی ستوونی واتە ئەو خاڵە چەندە ئەی چی داوەتەمە ئەو خاڵە ئێرە خاڵەکە ئێرە چەندە سفر و 15 باشە سفر و 15 ئەوە دراوەتەمە ئەو یەکتربڕینی ستوونیە دەڵێ ئەو جارە بە عەکسەوە با بگەڕێینەوە هی F ەکە بدۆزینەوە دەکات چەند باشە ئێ من تەمەشا دەکەم لە یەکتربڕینی چی؟ ستوونی، ئەگەر ستوونی لێرە تەماشاکەم پێش F ەکە چی لێ کراوە چیم هەیە؟ سێ لەسەر پێنجم هەیە باشە کەواتە خاڵەکەی کە هەم بووە یەکتربڕینی ستوونی ئەوەی کە هەم بووە هی F ەکە چۆن بۆتە G یەکە ئەو خاڵە چۆن بۆتە G یەکە جارانی چەند کراوە جارانی سێ لەسەر پێنج کراوە ئەنجا یەکتربڕینی GX مان دۆزیوەتەوە ئێ باشە ئەو جارە ئێستا بە عەکسەوە بمەوێ بمەوێ بە عەکسەوە بگەڕێمەوە لە بۆ ئێرە من ئەو خاڵەی ئێرەم جارانی سێ لەسەر پێنج کردووە بۆتە سفر و پانزدە ئێ نەفسی خاڵ ئەو جارە دابەشی سێ لەسەر پێنجی دەکەم باشە من لێرە هاتم جارانی ئەو خاڵی ئەو یەکتربڕینی ستونەکە کە لێرە چەندە سێ لەسەر پێنجە ئەو خاڵە جارانی سێ لەسەر پێنجمان کرد بووە چەند بووە سفر و پانزدە ئێ دێم ئەو جارە با بگەڕێم و ئێرە دەڵێم دابەشی سێ لەسەر پێنجی دەکەم دەکا ئەوەندە باشە من لێرە سفرەکە هیچ مشکلەمان نیە هەر سفر دەکاتەوە بەس پانزەکە دەکات چی با بزانین دەڵێم پانزدە ئا بەو شێوازە دەڵێم پانزدە دابەشی ناڵێم دابەش بە دابەشی چەند سێ لەسەر پێنج ئێ ئەو سێ لەسەر پێنجە بێتە سەرەوە هەڵناگەڕێتەوە یعنی دەبێتە پانزدە جارانی هەڵگەڕاوی سێ لەسەر پێنج دەبێتە پێنج لەسەر سێ باشە وەرەوە کورتکردنەوە بەسەر سێ یەک دەکا بەسەر سێ پێنج دەکا پێنج جاران پێنج 25 کەواتە خاڵەکە ئێرەمان دەبێتە چی خاڵەکەمان دەبێتە سفر و 25 باشە ئەوە دەبێتە چی؟ سفر و 25. کەواتە یەکتر بڕینی ستوونی F ەکەمان دەبێتە چی؟ دەبێتە 25. باشە ئێ کام وەڵامە ڕاستە؟ وەڵامی جیم. وەڵامی جیم دەبێتە وەڵامی ڕاست لە بۆ پرسیاری 34. بە هیوای سوود بینین لە ئەو پرسیارانەی کە لەو ڕایەنانەمان حەل کرد لە بەشی پێنجەم وانەی دووەم.